کار و چالاکیەکانی دەزگای خێرخوازی بارزانی بەردەوامی هەیە بە تایبەت لە مانگی ڕەمەزاندا کار و چالاکیەکانیان کۆمەکانیان بۆ چین و توێژەکانی کۆمەلگا چڕکردووەتەوە. ئەمڕۆ تیمەکانی دەزگای خێرخوازی بارزانی لە چەمچەماڵن خزمەت بە چینێکی گرنگی کۆمەلگا و مستحق و چۆن ئەڵێ ئەو چینەی کە پێویستیان بە هاوکاری و دەستگیرۆی هەیە ئەوان هاتوون بۆ خزمەتکردنی ئەوان ئەوانیش ژینگە پارێزانی سنووری چەمچەماڵە. مامۆستا ڕێبوار بەرپرسی ئۆفیسی کەرکوژی دەستگای خێرخوازی بارزانی بەگشتی ئەگەر باسی چالاکیەکەی ئەمڕۆ بەگشتی کار و چالاکیەکانتان لە سنووری پارێزگای کەرکووک چی؟ بەناوی خوای گەورە و مێرەبان، ئەمڕۆ ئێمە لە خزمەت ژینگە پارێزانین، ئەوانەی کە ئەرچیان پاکردنەوەی شارە، ئەرچیان پاکردنەوەی فەرمانگەکانی حکوومەتە، دوا بەدوای ئەوەی کۆمەڵێک ئالۆزی لەم سنووریا بووە لەسەر وەرگرتنی مووچە و کەسانی کە مووچەیەکی کەمیانەیە بەم مووچەکەمە ڕۆژانە خزمەتی ئەم شارە دەکەن لە پاک ڕاگرتنی شارەکە. ئێمە بارکێکی ئەخلاقی خۆمان زانی، دوای ئەوەی چەندێک لە ئێمە داواکرا کاوکاری ئەم چین و توێژە بکەین. ئەمڕۆ ئێمە لە خزمەت شاری شەهیدانین چەمچەماڵی خۆشەویست ئازوقەیان پێشکەش دەکەین کە بە هەرکێکی خۆمان دەزانین پرۆسەکە لە سەعات 11 بەیانیەوە دەستی پێکردووە بەردەوام دەبێتن. هەموو ئەو کەسانەی لەم سنوورە کار دەکەن بە سیفەتی ژینگە پارێزی و خزمەتگوزاری ئەمڕۆ هاوکاریەکانی دەستگای خێرخوازی بارزانی پێشکەش دەکەین. پێشتریش هاتوون و داهاتووشە ڕۆژەتان چییە بۆ ئەم سنوورە بە تایبەت سنووری چەمچەماڵ کە خەڵکێکی زۆری هەژاری تێدایە، کەسوکاری شەهیدانی تێدایە، ئازیزانی تێدایە؟ ئێمە لە کارکردندا لەسەر داواکاری ئەو شوێنە کارەکان دەکەین لە چوارچێوەی ئەو سێکتەرانەی کە دەستگای خێرخوازی بارزانی هەڵی جەبژێرێت بۆ کارکردن. بۆ نمونە ئێمە هەموو سێ مانگجارێک دوو مانگجارێک مووچەی ئازیزانی ئەم شارە دەدەین. بەبەردەوام لێرە کۆمەڵێک ئازیز مووچەی هەیە، دابینکردنی پێداویستی پزیشکی بەبەردەوام کە هەر شوێنێک داوای لە ئێمە کردبێ بۆمان دابینکردووە بە پێ ئەو توانایی کە خۆمانەیە. بۆ نمونە لە پێداویستی خاوەن پێداویستی تایبەت کورسی تایبەت بە توالێتە شەقەیە عکازێ ئەوە بەردەوام ئێمە پرۆژەی ویلچەری پێدەگوترێت لەم شارە کارمان کردووە. و هەروە دەستنیشانکردنی خەڵکی هەژار و دابینکردنی پارێز زەکات و ئەو کەسانی کە نەخۆشن پێویستیان بە هاوکاریە لەمەشدا دریغیمان نەکردووە، ئەفزەلیەتمان داوە بۆ ئەم شارە. لەبەرەوەی ئەمە شاری شەیدانە، حەقی بەسەر هەموو کوردستانەوە هەیە. ئێمەش ئەو حەقە لای خۆمان بە مافی خۆمان دەزانین، بارکێکی ئەخلاقی خۆمان دەزانین، خزمەتی خەڵکی ئەم شارە بکەین. کاک ئارام، وەکو کەسایەتێکی سنووری چەمچەماڵ و هاوڵاتێکی ئەم سنووریە چەمچەماڵ و خەڵکی چەمچەماڵ تا چەند پێویستیان بە کۆمەک و هاوکاریەوە هەوڵەکانی دەستگای خێرخوازی بارزانی لەم سنوورە چۆن هەڵدەسەنگێنن؟ سەرەتا بە خێراتنتانەکەم، سەرەتا بە خێراتنی دەستگاکەیشەکەم. بەڕاستی ئیشێ جوان و مرۆیەتیان کرد. ئەم سنوورە ئەمە تەواوی کۆمپانیایش کار تەکیە چەمچەماڵ شۆڕش بە پاکردنەوەی خەستخانەی چەمچەماڵ و شەهید پێشەوەرد و خەستخانەکە. ئێمە تەکلیفمان لێیان کرد و تەلەفۆنمان بۆیان کرد بۆ کاگردیس، وان لەگەڵ سەرەوە قسەی کرد. ماڵی ئاوا بێلێرۆ چاوی ماچەکەم، ئەوانیش قسەی ئەمەیان نەشکان و لیستی قایمەکەمان بۆیان نارد و بڕی 400 ماڵ عشیان گیانە دەست ئێمە لە چەمچەماڵ. ئەوای سەوا تەوزیع ئەکرێ و خەڵکی فەقیر وەژار ئیسفادەی لێکا. بەڕاستی من داوا لە خەڵکەکەم، لە خێرخوازانەکەم، هەر کەسێک حەزی لێ بێت بۆ چەمچەماڵ، هەر کەسی حەزی لێ بێت ئاوا ئەو خەڵکەی بۆ کۆکەمەوە لێرە بێ خزمەتی کا. خەڵکی فەقیر وەژاری ئەم سنوورە هەر چوار مانگە خەڵک دینارێکی وەرنەگرت و هەمووی کرێخان و هەمووی خاوەن ماڵ و مناڵە زۆریان ئەڵێ لە عائلەکانمان جیابینەوە، زۆری ماڵ و مناڵەکان هێشتیان بۆ نەکراوە بۆ جەژن. هەر خێرخوازێک، هەر سایەمەدارێک لە کوردستان لە ئەوروپا حەزی لێیە بێتە چەمچەماڵ ئارام لە خزمەتی هاتی بچووکیان ئەکەین و ئاوا بە چێکی ستایلێکی جوان خواردنەکە و پارەکە تەسمی کرد سەر خەڵکی فەقیر وەژارە. دەستی ئەوە خۆش بێ و لەشتان ساق بێ و چاوی یەکە بێ یەکەی ڕێکخراوەکەش ماچەکەم. بەڕاستی ئازیەتیان خواردو لەگەڵ ئێمە تەلەفۆنمان وەگرات نەسەر خەت چاویان ماچەکەم. با قوربانە دم، سەلامەت بنی یاخوە. بەڵێ سواس، دەستخۆش. بەڵێ کۆمارەمە بەڵێن زانێرەکان بوو لەسەر چالاکیەکەی ڕووی دەستگای خێرخوازی بارزانی لە سنووری چەمچەماڵ کە خزمەتکردن و بە ژینگە پارێزانی ئەم سنوورە. هاوکارم هەیە من دەلۆ لە چەمچەماڵەوە لەگەڵماندا بوو.